سڵاوتان لێبێ بەڕێزان لە فێرکاری ئەمڕۆ باس لە چۆنێتی بلۆک کردنی ژمارەی ڤایبەر دەکەین کە کەسێک نامەت لۆ دەنێرێت لە ڤایبەر لەوانەیە نەیناسی یان حەز نەکەی نامەیت پێ بگاتن چۆن بلۆکی دەکەی لەوەی کە چیتر نەتوانێت نامەت بۆ بنێرێت لەگەڵم بن تا کۆتایی ڤیدیۆکە پێش ئەوەی دەست بە فێرکاریەکە بکەم داوا لەوانە دەکەم کە subscribe ی کەناڵەکەی منیان نەکردووە ئێستا subscribe ی بکەن و زەنگۆڵەکەش چالاک بکەن بۆی بێبەش نەبن لە ڤیدیۆ فێرکاریەکانمان دەڕۆینە ناو ڤایبەر ئەو ژمارەی کە نامەی ناردووە دەڕۆینە ناوی بۆ نمونە من ئەو ژمارەی برایەکەمە دەیکەمەوە لای دەستە ڕاستی سەرەوە سێ خاڵ هەیە لە لەوانەیە کە ڤایبەر بە زمانی ئینگلیزی بەکاردێن ئەوانش کە بە عەرەبی بەکاردێنن یان بە کوردی لە لای دەستە چەپە دەست دەدەینە سەر سێ خاڵەکەی سێم دانیان chat info نووسرایە لە عەرەبیەکەی وابزانم نووسرایە معلومات الدردشە دەیکەینەوە دێینە خوارەوە نووسراوە block this contact لە عەرەبیەکەی وابزانم نووسراوە حەزر شتێکی وا نووسراوە هەڵی دەبژێرین ئیتر ئەو کەسە بلۆک بوو ناتوانێت نامەت لۆ بنێرتەوە تا ئەو کاتەی کە بەخۆت unblock ی بکەیت. ئەگەر ڤیدیۆکەت بەدڵ بوو لەبیرت نەچێ لایکی ڤیدیۆکە بکەی و لە کۆمێنتیش سەرنجی خۆت بنوسی زۆر سپاس کە بینەر بوون خواتان لەگەڵ.